علی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان داوا لە لایەنە سیاسەکان دەکات بە شوێنەی کێشەکانی هەرێم چارەسەرکەن و ئەو دەرفەزانەی لەبەردەستدان با یەکڕێزی تەبایی بۆ بەرژەوەندی کورد بیخوازنەوە. ئەمیری کۆمەڵی ئیسلامی لە کۆنگرەیەکی ڕۆژنامەیدا لە هەولێر ڕایگەیاند کورد دەیتوانی لە ڕابردوودا کاری باشتر بکات و ئێستاش دەرفەت هەیە و دەتوانرێت کاری باش بکرێت. وتیشی ئەوانەی بڕار بەدەستن و دەتوانن شت بکەن و چاکی بکەن دەبێت ئیرادەیان بۆ چارەسەری کێشەکان بخەنەکار. حاڵەتێکی ئارام و هێمنداین ئەوە نیعمەتێکی گەورەی خۆیە لە سەرمان لایەنە سیاسەکان دەتوانن زۆر بە شێنەی زۆر بەلەباری دەست بەرن بۆ کێشانە و لە قاوه و قەپێرکی بسووکی حیزبایەتی و بەرژەوەندی تەسک بینە دەر بینە فەزای فراوانی نیشتیمان پەروەری و خەڵک دیتن بە گشتی ئەگەر ئەوەی ئێستا بۆمان دەکرێت نەیکەین بە تاکید پەشێمانی دەکێشین و لە ڕابردوشدا دەمانتوانی ئێمە کاتێکی زۆرمان لە قیزدا دەمانتوانی کاری زۆر باش بکەین ئێستا بیر لە شتی دیکە بکەینەوە و ئەوەی کە ئێستاش بۆمان دەکرێت نەیکەین بە تاکید دیسان دەرفەتێکی زیاترمان لەدەست دەچێت و خەڵکی زیاتر نائومێد دەبێ بێزار دەبێ و ناشزانین داهاتوو چی لە هەکبەدا هەیە. یعنی ئەم هەرێمەی ئێمە زۆر دەروازەی کراوەی هەیە بەسەر زۆر ئەگەردا و ناوچەکە بەگشتی و عراق بەگشتی لەبەرەوە هەتا زووتر دەستی لێبژۆڵێنی هەڵبەتە کەوا دەڵێم مەبەستم پێ بڕیار بەدەستانە. ئێمە ئەوانەی کە بڕیار بەدەست نین بەرامبەر بە ڕابردووی ئەم هەرێمە بەرپرسیارین کە بەو شێوە سەقەتە بەڕێوە بردراوە خەڵک بێزار کراوە و نە بەرامبەر بەوەش کە ئێستا ئەو بارگرژیە چارەسەر بکرێ ئێمە دە پێشنیار دەکەین و ئێمە ئامادەی دەردەبڕین و ئێمە دڵسۆزی خۆمان دەنوێنین، بەڵام دەبێت ئەوانەی بڕیار بەدەستن، ئەوانەی دەتوانن شتێک دەن و چاکیکەن ئەوانە دەبێت ئێرادی خۆیان بخەنەکار. ئەو کاتەی ئێمەش بە تاکید ئێمە دەبینن کە باشترین هاوکار و برا و دڵسۆز دەبین.